دابزینی نرخی نوتو کاریگریەکانی کۆرۆنا لەسەری دوای ڕێکنەکەوتنی وڵاتانی ئۆپیک پلەس لەسەر کەمکردنەوەی بڕیبەرهەمێنانی ڕۆژانەی نەوتی بازارەکان بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا نرخی بەرمیلێک نەوتی خاو لە بازارەکانی جیهان دابەزی بۆ کەمتر لە 33 دۆلاری ئەمریکی بە پێی دواین ئامارەکان نرخی 1 بەرمیل نەوتی خاوی ئەمریکی بە 31 دۆلار و 77 سەند مامەڵی پێوەکراو نرخی بەرمیلێک نەوتی خاوی برێنتیش بە 35 دۆلار و 4 سەند مامەڵی پێوەکرا دابەزینی نرخی نەوت دوای ئەوە دێت ئاینی ڕابردوو لە ڤیەننا ڕووسیا ڕازی نەبوو پێشنیازی سعودیا و ئەندامانی تری ئۆپیک پەسەند بکات کە بەرهەمێنەرانی نەوت پێکەوە ڕۆژانە ملیۆنێک و 500 هەزار بەرمیل لە بازاردا کەمتر بخەنە ڕوو بۆ ڕێگەگرتن لە دابەزینی نرخی نەوت بۆیە بۆ تۆڵە سەندنەوە سعودیا نرخی نەوتی خۆی لە بازارەکاندا بۆ هەر بەرمیلێک لە 6 دۆلارەوە تاوەکو 8 دۆلار دابەزاند و ڕایگەیاند لە ئامانگی داهاتوودا زیاتر لە 10 ملیۆن بەرمیل دەخاتە بازارەوە چاودێرانیش پێیان وایە دابەزینی نرخی نەوت کارەساتی ئابووری لە عێراق دروست دەکات چونکە بودجەی گشتی نزیکەی 6 تریلیۆن کورد دەهێنێت لە لایەکی تریشەوە هەر بەهۆی دابەزینی نرخی نەوتەوە دەبێت نرخی بەنزین لە هەرێمی کوردستان دابەزێت بۆ خوار 420 دینار ئەمەش لە کاتێکدایە بەپێی زانیارەکان لە دوای ساڵی 1991ەوە یەکەم جارە لە یەک ڕۆژدا دابەزینی نرخی نەوت بەو خێراییە ڕووبدات و لە ساڵی 2016ەوە ئەوە یەکەمین جارە لە بازارەکانی جیهاندا ئەو نرخەوە مامەڵەی پێوە بکرێت